کۆمەڵی دادگەری کوردستان وەک هێزێکی ڕەسەنی ئیسلامی هەڵقوڵاوی نێو کۆمەڵگەی کوردی، هەمیشە کاری لە پێشینەی پەروەردەکردنی تاکێکی تەندروست بووە بە پەروەردەیەکی ڕەسەن، لەو پێناوەشدا کاری گەورەی کردووە. لە سەروبەندی ئەنجامدانی کۆنگرەی پێنجەمی ئەو حزبەش کادیرانی داوا دەکەن بۆ داهاتوو کاری زیاتر لەسەر پەروەردە و بانگەواز بکرێت. کۆمەڵ باش ئەزانێت ئەم کۆمەڵگەیە هەڕەشەی زۆری لەسەرە، خێزان هەڕەشەی زۆری لەسەرە، بە هەموو شێوازێک کار لەسەرەوە کرێت خێزان هەڵوەشێت، پەروەردەی ئیسلامی نەمینێت، لەبەر ئەم مەترسییە کۆمەڵ شەو و ڕۆژی خستووە سەر یەک چۆن بتوانێت ئەو خێزانانەی کە لاڕێ بوون چۆن ڕاستەڕێیان کاتەوە، چۆن پەروەردەیان بکاتەوە، چونکە خێزان بەردی بناغەی هەموو کۆمەڵگەیەکە، ئەگەر خێزان ڕووخا کۆمەڵگە ئەڕوخێ، کۆمەڵگە ڕووخا هیچ شتێک بەها و قیمەتی نامینێت. ئەرکی کۆمەڵ لە ڕابردوو هەم قورس بووە لەم لەم بوارە، لە ڕا لە داهاتووشدا هەم قورس ئەبێ، بۆیە ئەبێت لە ئایندەشدا بەرنامەی چڕتر و پرتر پڕتر دابنێت و زیاتر خۆی ماندوو بکات. لە بەرامبەر هەوڵی بەردەوامی نەیاران و دژ بە داب و نەریتی کوردەواری و بیری عەلمانی نامۆ بە گەلی موسوڵمانی کورد، کۆمەڵی دادگەری قەڵایەکی پتەو بووە و ئەندامان و کادیران و بارەگاکانیان بەردەوام خەڵکیان وشیار کردۆتەوە و کاریان بەرەو پێشبردنی کۆمەڵگا بووە لەسەر ئاینی ئیسلام و داب و نەریتی ڕەسەن. هەر بۆیە ئیسلامخوازان و ئەندامانی کۆمەڵ داوا دەکەن گرنگی زیاتر بە بانگەواز و پەروەردە بدرێت بۆ وشیارکردنەوەی زیاتری کۆمەڵگا. کۆمەڵگەیەکی وەکو کۆمەڵگەی کوردی کە کۆمەڵگەیەکی موسوڵمانە پێویستی بەڕاستی بە پەروەردەیەکی تەندروستە، پێویستی بە پەروەردەیەکی ئایینییە، پێویستی بە پەروەردەیەکی ئیسلامییە و لەمە حزبە ئیسلامییەکان بە تایبەتی کۆمەڵی دادگەری ڕۆڵێکی بەرچاو و کاریگەری هەبووە لە ڕابردوو بە ئیعترافی خەڵکی نەیار و خەڵکی عەلمانی چونکە زۆر گوێمان لێ بووە لە بەرپرسان دەڵێن ئەگەر کۆمەڵ نەبوایە بەڕاستی ماڵ و مناڵی ئێمە بەرەو ئاقاری خراپ و بەرەو نەهامەتی و بەرەو خراپە دەڕۆیشتن بۆیە کۆمەڵ باشی هێناوە الحمدللە ئومێد دەکەین ئەم کۆنگرەیە ببێتە وەرچەرخانێکی باشتر و زیاتر لە ڕووی پەروەردە گرنگی زیاتری پێ بدرێت. بێگومان بوونی کۆمەڵی دادگەری زەرورەتێکی هەنوکەییە لە بۆ کۆمەڵگادا، چونکە کۆمەڵ توانیویەتی لە ڕێی پەروەردە و بانگەوازەوە کەسانێک پێ بگەیەنێت کەوا کۆمەڵگا سوودیان لێ ببینێ بەڕاستی لە گشت بوارەکاندا و هەروەها نەبنە مایەی سەرئێشە و گرفت لە بۆ کۆمەڵگا لە هەموو ڕوویەکەوە، بۆیە بوونی و هەروەها بەردەوام بوونی لەسەر ئەم کارانەی پێویستیەکی حەتمی ئەم ڕۆژگارەیە. بارەگا و ڕێکخراوەکانی سەر بە کۆمەڵی دادگەری تاکێکیان پێگەیاندووە کە کۆمەڵگا لە دەستیان حەساوەیە، بۆیە هاوڵاتیان و خەڵکی کوردستان ئومێدی باشیان بە کۆنگرەی پێنجی کۆمەڵی دادگەری کوردستان هەیە کە بڕیارە ڕۆژانی 19 و 20 مانگ لە شاری هەولێر بەڕێوەبچێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.